باس لە شێوازی پەرەپێدانی پیشەییانە ئەکەین لە شوێنی کارا، ئەو شوێنەی کە تۆ کاری تیا ئەکەی چۆن ئەتوانیت بۆ نمونە گرنگی بە شوێنی کارەکەت بەی، گرنگی بە توانا و لێهاتووەکانی خۆت بەی هەم لە زارەکی و هەم لە نووسینا، بۆ ئەم بابەتە پێویستت بە چییە بۆ ئەوەی تۆ کەسێک بیت کە لەو شوێنایە جێ دەستت دیار بێت بتوانی زۆر پیشەییانە زۆر بە باشی کار و بارەکانت بەڕێ بکەیت و گرنگی بە بە کارەکەت بەی ئەم بابەتە گفتوگۆ کەین لەگەڵ زۆر بەڕێز مامۆستا ڕەنجدەر سەعید کە بەڕێزیان پسپۆڕی زمانی ئینگلیزی و بەڕێوبەری سەنتەری گەشەپێدانن ئێستا بە خۆشحاڵیەوە لەگەڵمان ئامادەیە مامۆستا سڵاو لێبێ و بەیانی و باش بەیانی بێ. باش مامۆستا زۆر زۆر بەخێر بێی. سپاس زۆر سپاس سپاس بەیانی جەنابتان باش و بەیانی بینەرانی کورسات باش زۆر و سپاس سپاس بۆ لە ئەم تۆ دەرفەتە. مامۆستا پێمان بڵێ ئێمە چۆن بتوانین پەرە بە ئەو پیشەیەمان بەین، بەو کارەمان بەین کە ئێمە تیاکەین هەم لە ڕووی زارەکی هەم لە ڕووی نووسینیشەوە. بەڵێ، سەرەتا ئەگەر پێویستمان بەوە هەیە ئاشنا بین بە شێوازی پەیوەندیکردن و خودی پەیوەندیکردن چییە؟ ئەتوانین پەیوەندیکردن پێناسە بکەین بە گۆڕینەوەی بیروڕا و زانیاری تەنانەت هەست و سۆز لە ڕێگەی یەکێک لە ڕێگەکانی پەیوەندیکردنەوە کە ئەکرێ شێوازی زارەکی بێ و ئەکرێ نووسین بێ و یان ئەکرێ با بڵێین شێوازی دەربڕینی نازارەکی بێ و بۆ ئەم جۆرە پەیوەندیکردنانە پێویستمان بە دوو کەس هەیە واتە یەکێکیان ئەگەر زارەکی بێ قسەکەر یەکێکیان گوێگرە ئەگەر نازارەکیش بێ ئەوە پێوترێ وەرگر و گەیەنەر. بەڵام ناشبێ ئەومان بیر بچێ هەندێک کات خودی خۆشمان دەکرێ پەیوەندی بکەین لەگەڵ خۆمانا ئەمەش هەر بە تایبەتی شێوازی زارەکی کە تۆ با بڵێین ڕۆژەکە دەگێڕیتەوە ئەمە هەر پەیوەندی کردنە بەڵام شێوازەکانی پەیوەندی کردن لە شوێنی کار کە بە تایبەت با بڵێین زۆر ڕێگەی پەیوەندی کردن بەکارهێنرێ ئێمە چوار ڕێگەمان هەیە بۆ پەیوەندی کردن یەکەمیان زارەکیە با بڵێین شێوازی زارەکی ئەوەیە کە ئێمە قسەکردن بەکارئەهێنین با بڵێین، ئەمەش کۆمەڵێ ڕێسا و یاسای خۆی هەیە و لەناو قسە شێوازی قسەکردن یاخود زارەکی دوو ڕێگەمان هەیە، فەرمی و نافەرمی. لە شوێنی کارا ئێمە پێویستمان بە هەردوو شێوازەکە ئەبێ و لە ژیانی ڕۆژانەشمانا. بۆ نموونە لە شوێنی کارەکەت لەگەڵ هاوڕێ زۆر نزیکەکانت ئەکرێ شێوازێکی با بڵێین ناڕەسمی، با بڵێین نافەرمی بەکاربهێنی، بەڵام لەگەڵ بەڕێوەبەرەکەت یان کەسانی میوان شێوازی فەرمییەکە بەکارئەهێنی. بەڵام نابی ئەوەمان بیر بچێت شێوازی زارەکی نابێت بە شێوازێکی زۆر زۆر متمانە پێکراو بەکاربهێنرێت لە شوێنی کارا، ئەبێ لایەنی ڕێگەی دووەمی پەیوەندیکردن بەکاربهێنرێت کە بریتییە لە نووسین. چونکە بەپێی لێکۆڵینەوە تازەکان زمانی بزنس زمانی نووسینە. لەبەرئەوەی بۆ زۆرێک لە کارەکان ئەتوانین بڵێین سەدا نەوەدی کارەکان جەخت لە نووسین ئەکەنەوە. هەر لە فەرمانگەیەکا کە تۆ ئەڕۆی کارێکت هەیە نووسراوێکی فەرمی وەرەگری. باشە مامۆستا پێش ئەوەی کە ئێمە هەنگاو بنێین بۆ کەسی دووەم لەگەڵ خودی خۆمانا ئەو تایبەتمەندیانە چیە یاخو بڵێین ئەو پێوەرانە چیە کە من پەیوەندی لەگەڵ خۆما دروست کەم چونکە پێش ئەوەی کە من تێکەڵ بە کەسێکی کە بم ئەگەر ئەو زارەکیەم لەگەڵ خۆما دروست کرد ئەو پەیوەندیەم لەگەڵ خۆما دروست کرد کەسێکی پڕەبم کە دوایی لەگەڵ کەسی دووەما پەیوەندی دروست کەم یاخود لە چواردەور و لە شوێنی کارەکەما ئەو سەرەتایە بێ چۆن ئەو پەیوەندیە لەگەڵ خۆتا دروست کەیت؟ ڕاستە خۆی خود پەیوەندی خودی ئەوەی کە خۆت لەگەڵ خۆت پەیوەندیەکەی زیاتر پەیوەندیەکی گێڕانەوەیە واتە بڵێین با تۆ لەگەڵ کەسێک پەیوەندیەکت هەیە قسەکردنێکت هەبووە لە کاتی قسەکردنەکەیا زۆر بە تەواوەتی لە پەیامەکە نەگەشتویت کە دەگەڕێیتەوە ماڵەوە تۆ گێڕانەوەی ڕۆژەکەتەکەی زیاتر بیر لە قسەکانی ئەکەیتەوە، ئەمە خۆی بە یەکێک لە خاڵە لاوازەکانی پەیوەندی زارەکی دانراوە. لەبەرئەوەی بۆ نمونە پەیوەندی نووسین تۆ ئیمەیڵێکت بۆ دێت، پەیامێکت بۆ دێ، کاتی ئەوەت هەیە کە چەند جارێک بیخوێنیتەوە بە تەواوەتی لێی تێبگەی. بەڵام لە کاتی قسەکردنا ئەو کاتەت نییە کە بە باشی بیر لە مەسجەکە، لە پەیامەکە بکەیتەوە، بۆیە پێویستت بەوە هەیە گێڕانەوەیەک بکەی کە پێوترێ پەیوەندی وە زۆر جار لە دراما و لە فیڵمەکانا ئەوە هەیە کە ئەکتەرەکە قسەکانی ئەگێڕێتەوە و بیر لە پەیامەکان ئەکاتەوە بۆی بتوانێت بڕیارێکی دروست بدا. بەڵێ کاوتە مامۆستا بە گشتی ئەو توانا کەسیانەی کە ئێمە هەمانە بە تایبەتر لە شوێنی کارا ئێمە کە باسی لێوە ئەکەین چۆن و بە چ شێوازێک ئەبێ تۆ گرنگی و پەرە بە توانای کەسی خۆت بەی تەنانەت کارێکی لەو شێوازە بکەیت کە بۆ نموونە جێ دەستت بە تەواوەتی لە شوێنی کارەکەتا بەجێ بێڵی، بۆ ئەم بابەتە پێویستمان بە چییە؟ بەڵێ. بۆ ئەم بابەتە سەرەتا پێویستمان بەوە هەیە کە لە خودی پەیوەندییەکە تێبگەین، چونکە پەیوەندی دروست ئەنجامێکی دروست فەراهەم ئەکا. ئەمە خاڵی یەکەمە. خاڵی دووهەم پێویستمان بەوە هەیە کە لە شێوازە جیاوازەکانی پەیوەندیکردن ئاشنا بین. ئەگەر زارەکییە. یاسا و ڕێسای خۆی هەیە، ئەگەر نووسینە بە هەمان شێوە و شێوازێکی کەمان هەیە نازارەکیە ئەوەی کە لای خۆیان پێ وترێ زمانی جەستە بەس خۆی بە تەنها خودی جەستە نییە چونکە بڵێین دەربڕینی دەم و چاوت ئەوەی کە پێ وترێ facial expression چاو چاویش قسە ئەکا با بڵێین تەنانەت ئیشێک کارێکی هونەری لەوحەیەکە پەیکەرێکە ئەمە قسە بۆ خەڵکەکە و جلوبەرگ تەنانەت ئەوەش گرنگی خۆی هەیە یان پەیوەندی بینراو، ئەمە بۆیە سەرەتا پێش وەڵامی پرسیارەکە پەیوەندی بینراویش ئێستا لە زمانی ڕیکلامە وێنەیەکە دائەنرێ و قسە لەگەڵ خەڵکەکە با بڵێین هێماکان کە لە هەر فەرمانگەیەک لە هەر کۆمپانیایەک لە ڕێگە لە کاتی شۆفێری کردین تەنانەت زمانی سەیارە سەرەتا پێویستە لە شێوازی پەیوەندیکردنەکە تێبگەین دوای سەرکەوتوو ئەبین بۆ؟ ئەگەر بێت و لە شوێنی کار با بڵێین تۆ تەنها پەیوەندی نازارەکی بەکار بێنی واتە ئەوەی کە قسە ناکەی با بڵێین زمانی جەستە شێوازێکی ناڕەسمییە ئەنجامەکەی بۆ بڵێین کەسێک پرسیارت لێکا تۆ تەنها بە جوڵەی سەرت وەڵامی بەیتەوە لەوانەیە ئەو هەستێک بکا کە تۆ بە شێوازێکی باش ڕێزت لێ نەگرتووە بۆیە پێویستە تێکەڵی کەی لەگەڵ پەیوەندیە نازارەکیەکانت بۆ ئەوەی زمانی جەستەش ڕوونکردنەوەیەکی زیاتر بدا بە کەسی وەرگر یان با بڵێین گوێگر بەڵام لە شوێنی کارا زیاتر دوو شێوازمان هەیە با بڵێین بۆ بەڕێوەبەرەکان پێویستە ئەوانیش ئاگاداری پەیوەندییەکانیان بن بەڕاستی و بۆ کارمەندەکان. بەپێی تازەترین لێکۆڵینەوە تەقریبەن با بڵێین 80% ی کارمەندەکان کێشەی پەیوەندیکردنیان هەیە لەگەڵ بەڕێوەبەرەکانیان و لەو بڕوایەدان ئەمە با بڵێین لێکۆڵینەوەیە و research ە لەو بڕوایەدان بەڕێوەبەرەکانیان بە شێوازێکی توند تەعامولیان دەکرد کە ئەمە خۆی خودی خۆی کێشەیە و کارمەندەکانیش کۆمەڵێک با بڵێین ئەرک هەیە و کۆمەڵێک شارەزایی هەیە پێویستە پەرە بە خۆیان بن. بەداخەوە لە وڵاتی ئێمەیا زۆر ئەمە نابینین یەعنی ئەو هەموو فەرمانگەیە هەیە با بڵێین نابینرێ کە زۆر ئیش لەسەر ئەوە بکرێت چۆن کەمترین ناکۆکی و کێشە دروست بێ. هەر فەرمانگەیەک من دڵنیام خۆم پێشتر لە کەرتی تایبەت بووم لە شەریکات بووم ئاگام لێیە لە کۆمپانیاکەی خۆمانا چەنەها کێشە هەبوو هەتا کارمەند زۆرتر بێ کێشە زۆرتر بێ بۆیە ئەوانە حەل بکرێ پێویستە ئیش لەسەر هەموو لایەنەکانی پەیوەندیکردن بکرێت. باشە زۆر کات ئێمە باسی ئەو پەیوەندییەکەین لە ڕووی زارەکییەوە، زۆر کاتیش هەیە تۆ لە شوێنی کارەکەدا کاڵەی پەرەپێدانی پیشەیی لە نێو شوێنی کارەکەی خۆتدا، ئەم پەرەپێدانە پێویستی بەوەیە کە بەردەوام پیاچوونەوە هەبێت، بەوەی کە تۆ لە یەک چوارچێوەیا نەوەستی، هەم لە ڕووی پەیوەندییەکەتەوە کە گۆڕانکاری بەسەرا بێ، هەم لە ڕووی ئەوەی کە بە شێوازێکی فەرمی بێ یاخو بە شێوازێک بێ کە تۆ لەگەڵ کەسانی چواردەورتا ڕۆژانە مامەڵاکەی. هەندێک کەس پەنا با بۆ نووسین مامۆستا ئەم ئەم ڕۆژانە ئەم بەرکەوتنانەی هەیە، ئەم پەرەپێدانەی هەیە لە ئیش و کارەکانیا، ئەموو ئەم شتانە ئەنووسێت و چکاڵە زارەکییەکە نامێنێ، بەڵام نووسینەکە ئەمێنێ بۆی کە من بزانم چیم کردووە، خاڵە لاوازەکان و خاڵە بەهێزەکانم لە پەیوەندییەکانما بۆی کە بتوانم چارەسەری بۆ بدۆزمەوە. ئەمە چ ڕێگەیەکە تا بە چەند پشتی پێ ڕاستە ببەستم؟ کاک سەرخۆ، بەڕاستی بۆ پەیوەندی نووسین من پێشنیاری ئەوە بۆ فێرخوازەکانی خۆم یان لە هەر شوێنێکا بووبم ئەوەم کردووە لە شوێنی کارا جەخت لە پەیوەندی نووسین بکەنەوە بە تایبەت واتە ئەو وەعد و بەڵێنانەی کە بە زارەکی ئەدرێ بەڕاستی جێی بڕوا نین ئەبێ document هەبێ یەکێک لە گرنگیەکانی پەیوەندی نووسین ئەوەیە کە هەڵەگیرێ واتە وەکو ئەرشیفێک ئەمێنێتەوە بەڵام زارەکی نامێنێتەوە و ناتوانی ئیعتیمادی لەسەر بکەی هەتا هەر لە هەندێک وڵاتا بە تایبەتی ئەگەر هەڵە نەبم بەپێی یاساکانی ئێمەش با بڵێین تۆمارکردنی دەنگیش خۆی نایاساییە بەڵام هەڵگرتنی ڕاپۆرتێک message ێک ئیمێڵێک کارێکی یاساییە بۆیە ئێستا بە زمانی نووسین دەوترێ زمانی بزنس زمانی کار بەڵام نووسینیش پێویستە quality نووسینەکە بەڕاستی گرنگ بێ. ئێمە پەیوەندیکردنمان هەیە، بەڵام پەیوەندی کارامەیی پەیوەندیکردن یان شارەزایی و لێهاتوویی ئەوە شتێکی کەیە. ئەگەر تۆ بتەوێ لە نووسینا پەیوەندیەکەت لێهاتووانە بێ، بەڕاستی پێویستت بەوە هەیە کە لە نووسینا لێهاتوو بی، هەموو ڕێسا و یاسا ڕێزمانیەکانی نووسین بزانی، بە تایبەتتر بۆ ئەوانەی کە بە زمانی دووهەم لە شوێنی کارەکانیانا ئینگلیزیە یا عەرەبیە بەکارێنن و پێویستت بەوە هەیە کە نووسینەکەت زۆر بە وردی دەستکاری بکەی هەڵەچنی بکەی پێش ناردنی بە تایبەتی گەر ئیمێڵێک بوو ئەگەر message ێک بوو بۆ ئەوەی ئەو نووسینە قسە بۆ کەسەکە ئەکا نەک خودی خۆت ئێمە لە نووسی لە زارەکی ئەو کێشەیەمان نییە بۆ ئێستا من لێرەم زمانی جەستەشم لێرەیە نازارەکیەکە تێکەڵەکەی جەنابت بە هەمان شێوە لانەخان بە هەمان شێوە بەڵام لە نوسینا تەنها تێکستەکە قسە ئەکا بۆ ئێمە بۆیە زۆر جار تێنەگەشتن دروست ئەبێ لە پەیوەندی نوسینا و من پێشنیاری ئەوەش ئەکەم بە تایبەت بۆ ئەو بەڕێوبەرە بەڕێزەکان لە هەر شوێنێکن ئەگەر کێشەیەکیان لەگەڵ کارمەندەکانا هەبوو پەنا نەبەنە بەر پەیوەندی نوسین ئەم لە ئۆفیسی خۆی ئیمێڵێک ئەو ئیمێڵێک. چونکە ئەمە کێشەکە گەورەتر ئەکا، لە یەک تێناگەن، پێویستیان بەوە هەیە پەیوەندییەکی ڕووبەڕوو دروست بکەن، دوایی لەسەر ئەساسی حەل و ئەنجامەکەی بیکەن بە شتێکی ڕەسمی. زۆر باشە کەواتە مامۆستا زانینی زمانێکی تر جگە لە زمانی دایک ئەمە تا چەند هۆکارە بۆ پەرەپێدان بە توانا کەسیەکانی ئەو کەسە یاخود تا چەند ئەم کەسە جیاوازترە لە چاو کەسێکا کە بە تەنها یەک زمان ئەزانێت لە ڕووی پیشەییانەوە تا چەند بەرەو پێشی ئەبات؟ پرسیارێکی زۆر جوانە. بتێ بمانەوێ لە پەیوەندی کردنا سەرکەوتوو بین لە شوێنی کارا پێویستمان بە سەرچاوە ئەبێ. ڕاستگۆ بین ئێستا زمانی ئینگلیزی با بڵێین زمانێکی دەوڵەمەندە بە سەرچاوە هەر سەرچاوەیەکت تەوێ تەوێ خۆت بەرەو پێشەوە بەری ئەتوانی بە ئاسانی سەرچاوەکان دەست بکەوێت کە ئەتوانین بڵێین زمانی لێکۆڵینەوەیە یانی لە سلێمانی لە کوردستان بە عام هەر لێکۆڵینەوەیەک ئەکرێ کە ئەگەر بتەوێت لە شوێنێکی ئاست بەرز impact factor ئەو لێکۆڵینەوەیە بڵاو بکەیتەوە ئەبێ ئینگلیزی بێ کەواتە بۆ ئێمەش ئەمە هەمان شت ڕاستە کە زانینی زمانێکی تر ئینگلیزیە عەرەبیە هەر زمانێک ئەکرێ با بڵێین دوو ئەوەندە سێ ئەوەندە تا چەند زمان بزانی ئەوەنە زیاتر سەرچاوەت دەست بکەوێ و بتوانی ئەو سەرچاوانە لە خزمەتی خۆت بەکاربێنی تا بتوانی پەرە بە پەیوەندیەکانت بەی. بەڵێ مامۆستا زۆر کات ئێستا بینی لە زۆربەی وڵاتانیشا کار لەسەر بابەتێک ئەکەن کە پێش ئەوەی کە بە زارەکی گفتوگۆ لەگەڵا کا بە تایبەتی لەوانەیە زۆر لە کەرتە تایبەتەکانا لە کۆمپانیاکانا ئەمە ڕەچاو بکرێ کە بینی بوونی سیڤیەک هەیە کە دۆکۆمێنتی تۆی تیایە هەموو شتەکان ئەچێتە بەردەمیان دواجار ئیتر سێری شێوەت ناکا دوایی هەتا بزانێ تۆ ئاستی تۆ چیە و بۆ چ شوێنێک تۆ باشی دواجار پەنا بەن بۆ زارەکی و گفتوگۆکردن بۆی کە بزانن کردارەکانی تۆ خۆی لە چیا بینێتەوە. ئەم شێوازی مامەڵەکردنە لە ڕووی کەرتی تایبەتەوە لەگەڵ ئەو کارمەندانەی کە وەرەگیرێ یاخۆ هەندێکیشیان وەرناگیرێ هەندێکیشیان لەوانەیە لە زارەکیا زۆر دەڕبرینێکی باشیان هەبێ هەندێک هەیە زارەکی هیچ باش نیە بەڵام بە نووسین کەسێکی زۆر زۆر بەتوانایە ڕاست. ئەمانە تا چەند جیا ئەکرێتەوە و چۆن تواناکان ئەخرێتە ڕوو؟ زۆر ڕاستە کاک سەرکۆ بە نسبەت ئەوەی جەنابت ئاماژەت پێکرد CV ئەتوانین ئەم بابەتە بەشێکە لە پەیوەندی کردن واتە سیڤیەکەت خودی کەسی تۆیە دەستپێکێکە بۆ ئەوەی کە تۆ بزەبت کار. جەنابتی پەیوەندی ئەکەی لە سەرەتا پێش چاوپێکەوتن بۆیە پێویستە ئەو سیڤیە کۆمەڵێک quality هەبێ کۆمەڵێک با بڵێین ئاستێکی بەرزی هەبێ بۆ؟ چونکە ئەو بەڕێزە ئەو کەسە کە لە کارمەندی سەرچاوە مرۆیەکانە یان بەڕێوبەری سەرچاوە مرۆیەکانە و بە وردی کار لەسەر سیڤیەکەی جەنابتەکا جارێ بەس تەعامول واتە هەڵسوکەوت لەگەڵ دۆکیومێنتەکەتا ئەکا خۆتی نەبینیوە وەک ئەوەی جەنابت ئاماژەت پێ کرد بۆیە کۆمەڵێ هەڵە هەیە بێ نەکرێت لە نووسینی سیڤیا من زۆر جار بینیومە دائەندرێ تەنانەت خەڵکی ئێمە بە تایبەت هەتا فێرخوازەکانمان خوێندکارانی زانکۆ هەڵە تێگەشتنێکیان هەیە وا بیرەکەنەوە گەر شتێک لە گووگڵ هەبوو ئەوە ڕاستە تەواو بەس بە ڕاستی وا نییە من هەر خۆم بە فێرخوازەکانم وتووە جاری وایە وەرە پەرەگرافێک بنووسە و لە گووگڵ لە open access وێبسایتێ دایبنێ چەنەها کەس download ی ئەکا وا ئەزانێ شتێکی زۆر مەزبوتە کە هەڵەشی تیا بێ بۆیە ئەو هەڵانەی کە ئەبێ نەکرێ لە سیڤیا تا وا بکا سیڤیەکەت short list بکرێ واتە هەڵبژێرێ بڵێین لەو دە سیڤیە بێ کە لە سەت سیڤی هەڵەبژێررێن پێویستە کۆمەڵێک هەڵە هەیە نەکرێت یەکێک لەوانە زمانی نووسینەکەت بەڵێ. یەکێک لەوانە ئەو ئیشە کە جەن بڵێین ئەو بەڕێزە تەقدیمی ئەو کارە ئەکا بیخوێنێتەوە بە باشی بزانێت داواکاری چیە لای ئێمە تا ئێستا نەبووە بە شتێکی با بڵێین عادەت ئەگەر بۆ هەر کارێک سیڤیەک دروست بکەین هەموومان زۆربەی خەڵک سیڤیەکی هەیە بۆ هەموو کارێکی ئەنێرێ بەڵام ئەمە هەڵەیە چونکە کارکردن لە با بڵێین لە موئەسەسەی دامەزراوەیەکی میدیایی وەکو بەڕێزتان جیاوازە لە کۆمپانیایەک یان لە زانکۆیەک لێرە کۆمەڵێک quality ئەوێ خەستەخانەکە کۆمەڵێک quality کەی ئەوێ زانکۆکە کۆمەڵی کەی ئەوێ بۆیە بەردەوام ئەبێ دەستکاری بکرێ وەو هەڵە باوانەش لە وڵاتە پێشکەوتوەکانا بە قانون ڕێکخراوە بۆ نمونە لە وڵاتێکی وەکو ئەمریکا تۆ نابێ هیچ باسی جێندەری خۆت یان باسی لایەنی ژیانت باری خێزانداریت بکەی چونکە ئەوان ئەیبەستنەوە بە جیاکاری Discrimination با بڵێین و پێویست ناکا ئاماژە بە کۆمەڵێک شتی زۆر شەخسی بکرێ بۆ نمونە تۆ لە چەند شوێن گەڕاوی چەند سەفەرت کردووە چەند وڵاتت بینیوە یان دینەکەت چییە ئاینەکەت چییە چونکە لەوێ وڵاتەکان بە عام ئێستەش کوردستان بە عام وای لێ هاتووە مەرج نییە هەموومان بەس کورد بین لێرە دابنیشین بۆیە گەر ئەو سیڤیەکەت ئەو هەڵانەی تیا نەبێ زیاتر لەسەر بابەتەکە ئیشت کردبێ ئەکرێ زۆر خۆی زۆر جار بەرەو مامۆستا پێشەوە بچێ. تێنەگەیشتنێک هەیە لە لاو سیڤی خۆمانە بە تایبەتی. من کەسێکم سیڤیەکی خۆم لە چەند لاپەڕەیەکە ئەیەم بە کۆمپانیای یەکسەر سەیرێکا وەڵا ئینگلیزی و عەرەبی نازانێ لای بە یانی ناچێ بە دوای توانا و یانی بەهرە خودیەکەی ئەو کەسەیا بگەڕێ چونکە خۆ مەرج نیە هەر هەمووی ئەمە بزانێ ئنجا بتوانێ کەسێکی سەرکەوتوو بێ یانی زۆر کەس هەیە کە لەوانەیە سیڤیەکی تەقدیم کردبێ ماوەیەکی زۆریش خۆی هێشتبێتەوە بەس لەبەر ئەوەی کە ئەم نەیتوانیوە لە زمانێکا توانای هەبێ یاخود لە شتێکا بەهرەکانی کەی نەخوێنراوەتەوە ئەمە هەڵە تێگەیشتن نیە خۆی ئەمە هەڵە تێگەشتنە من کە پێشتر خۆم بەڕێوبەری سەرچاوە مرۆیەکانیش بووم 100% بە هیچ جۆرێک جەختم لە سیڤیەکە نەکردووەتەوە چونکە ئەکرێ کادرێک وا بڵێین کاندیدێکی زۆر باش سیڤیەکەی ئەو جۆرە باشە نەبێ یان بە پێچەوانەشەوە بۆیە چاوپێکەوتن بۆ دانراوە بۆ ڕاستی و دروستی CV. تۆ ئەبێ ئەو کەسە ببینی، ئەگەر گومانێکت کرد کە ئەم کەسە potential ێکی تیایە واتە توانایەکی شاراوەی تیایە پێویستە بیبینی بۆی ئەو هەڵە تێگەشتنە نەمێنێ. لەوانەیە ڕاستە لە زمانا کێشەی هەبێ بەس کۆمەڵێ شتی کە هەیە کە زۆر باشە بۆ ئەوەی تۆ ئەخیرەن کە ئەو کادرە ئەهێنەتی کۆمپانیاکەت یان ئەیتە دامەزراوەکەت تۆ وەبەرهێنانی تیا ئەکەی بەرەو پێشی ئەوەی ئەبەی بۆ ئەوەی بتوانی ئەگەر کەی کێشەیە زمانێک نازانێ زۆرێک لە دامەزراوەکان هەن ئەو offer انەیان هەیە کە ئەتوان کار لەسەر زمانەکەی بکەن بەڵام لەوانەیە کۆم یەکێک بێنی زمانێک بزانێ بەس دە شتی کە نەزانێ و هەر ڕاستە کێشەیە. مامۆستا کەسێک کە سەرەتا کارێکی دەست کەوتووە ئەچێتە دامەزراوەیەکەوە چێتە کۆمپانیایەکی تایبەتەوە ڕەنگە زۆر کات ببینێت بۆ نمونە کارمەندەکان جیاوازیان هەیە ڕەنگە کارمەندێک ببینێ زۆر لێهاتووە زۆر سەرکەوتووە لە کارەکەیا کارمەندەکانی تر ڕەنگە زۆر کات بەو شێوازە نەبن بۆ ئەوەی ئەم کەسەش بۆ نموونە هاوشێوەی ئەو کەسەی لێ بێت بیەوێت خۆی بەرەو پێش بەرێت لەو پیشەی کە دەستی کەوتووە لەو کارەی کە دەستی کەوتووە چەندە گرنگە پرسیار و update کردنەوە و زانینی لەسەر بابەتەکان بەردەوام بێت بۆ ئەوەی کە خۆی بەرەو پێش بەرێت بۆ نموونە پرسیار لەو کارمەندە بکات کە ئەبینێت ئەم کارمەندێکی لێهاتووە کارمەندێکی زۆر زیرەکە لە کارەکەیا بتوانێت پرسیار و ڕاوێژ بەو کەسانە بکات. زۆر ڕاستە. بە تاکید هەموومان لە سەرەتای دەستپێکردنی کاری نوێمانا تازەین، ئاشنا نەبووین بە کارە سروشتی کارەکە. بۆیە پرسیارکردن گرنگە، بەڵام لەوە گرنگتر ئەوەیە کە تۆ پرسیار لە کێ ئەکەی. بۆ نموونە لەوانەیە ئەمە ببێتە هۆی لێک تێنەگەشتن واتە miscommunication لەگەڵ کارمەندی تازە و بەڕێوەبەرەکە. چونکە لەوانەیە بەڕێوبەرەکە پێی خۆش بێت لەو بپرسیت نەک لە کارمەندەکە. باشە. بۆ ئێستا بۆ منە من لە زانکۆ پێم خۆشە فێرخوازەکانم لە خۆم بپرسن نەک لە هاوڕێکەی بپرسن چونکە لەوانەیە بڵێین سەرچاوە سەرەکیەکە مامۆستاکە بێ نەک هاوڕێکەی هاوڕێکەیشی وەکو ئەخیرەن وەکو ئەو فێرخوازێکە بۆیە ئەشکرێ سەرەتا بتوانین پەیوەندیەکی هاوڕێیانە دروست کەین زۆر گرنگە لە شوێنی کارا ئێمە کۆمەڵێک ڕێسا هەیە پێشێ یاسا هەیە پێشێلی نەکەین بۆی دائیمەن لە پەیوەندیەکی دروستا بین بۆ نمونە پەیوەندی هاوڕێیانە دروست بکە بەڵام کە پەیوەندی هاوڕێیانە دروست دەکەی هاوڕێیانە جیاوازە لە هاوڕێ مەرج نییە هاوڕێکانی شوێنی کارمان هاوڕێمان بن ئەکرێ هاوڕێیانە بێ هاوکارن و پێویستە سنوورەکانیان بزانین بۆ ئەوەی لەو کاتەیە کە پەیوەندیەکی زۆرەکەی سنوور تێنەپەڕێنی لەگەڵ ئەوەیە هیچ شتێک، هیچ هەنگاوێکی داهاتووتر مەنێ بۆی هەڵەیەک نەکرێ تا لە هاوڕێکەت یا لە بەڕێوبەری بەشەکەت بپرسی بۆوەی بە تەواوەتی تەعلیمات و با بڵێین هەموو زانیاریەکان لەوانەوە وەرگری ئینجا هەنگاو بنێی بۆ داهاتوو. زۆر باشە مامۆستا زۆر کات دەبینی لە دام و دەزگایەکا کەسێک لەوانەیە لە قۆناغە سەراتایەکانەوە بە پەیوەندیەکانی خۆی کە بڵێین پەیوەندیەکانی خۆی کەسێک بووە تێکەڵی هەموو کارمەندانە بووە یانی وای لە خۆی کردووە ڕێگەی بۆ خۆی خۆش کردووە کە بچێتە کۆمەڵێک قۆناغی ترەوە لەو شوێنەی کە کارەکا. تا چەند گرنگە ئێمە پەیوەستین بە پێوەرەکان، ڕێساکانی ئەو شوێنەی کە تێیا کارەکەین، بەڵام لە دەرەوەی ئەوە پەیوەندییەکی خۆشەویستی دروست کەین کە ئەو کەسانەی لە چواردەورمانن دڵخۆش بن بۆی کە کاریان لەگەڵا کەین. ئەمە تا چەند تۆ بەرەو پێشەوە با لە کارەکەتا؟ زۆر ڕاستە. خۆی هۆکاری گرنگی پەیوەندی دروست واتە بڵێین سوودەکانی چییە، یەکێک لەو سوودانەی کە جەنابت ئاماژەت پێکرد ئەکرێ ئێمە هەر کەسێکمان لە شوێنی کارەکەمانا بۆ مەبەستێک هێنراوین ئەگەر پەیوەندیەکی بەو جۆرە دروست کەین کە لە ئاستی چاوەڕوانی بەڕێوبەر و فەرمانگە و هاوکارەکانمان بێ ئەو کاتە بەرهەم زیا ئەکا چونکە هەر کەسێک لە شوێنی کارەکەی بۆ بەرهەمێک هێنراوە و دووهەم ئەتوانین وا پێناسەی بکەین وان بە خاڵی دووەم وا باسی بکەین کە ئەم پەیوەندیە ئەبێتە هۆی ئەوەی کە زیاتر با بڵێین ئەوەی کە دواکەوتن و وابەستە نەبوون بە کات و دەوام کردن و ئەوانە نەهێڵێ چونکە تۆ با بڵێین دڵخۆشی لە شوێنی کارەکەت دڵنیا لای ئێمە. با بڵێین هەڵە تێگەشتنێک هەیە وا ئەزانن دڵخۆشبوون لە شوێنی کار لەوانەیە لە ڕووی مادییەوە بێ بەس بەڕاستی خۆی وا نییە لە ڕووی ڕێزگرتن تەعامولێکی دروست پەیوەندییەکی دروستەوەیە ئەوە زیاتر هەموومان بەرەو پێشەوە. دەست خۆش بۆ مامۆستا سوپاس بۆ تەواوی زانیاریەکانت سوپاس بۆ ئامادەبوونت دەستەکانت ئومێد خۆش بێ دەکەین مامۆستا زۆر هەر سوپاس بۆ تۆ. کەسێک کە پیشەیەکی هەیە کارێکی هەیە سوودی لە ڕێنمایەکانی بەڕێزت وەرگرتبێ دووبارە سوپاس بۆ تۆ.